ئەزیزان کاک بەیات لە پۆلی نۆ وازی هێناوە. بینەرە بەڕێزەکان لە پۆلی نۆ وازی هێناوە. کاک بەیادیش ڕەنگە عوزری خۆی هەبێت، بیانووی خۆی هەبێت، وەکو ئەڵێت شتێکی خۆی هەبێت. من پێم خۆشە پرسیار لە کاک بەیاد بکەم قازانجت کردووە یان زەرەر کە وازت هێناوە کاک بەیاد؟ سەرەتا دەستخۆشی بەرنامەکەو لێکەم دکتۆر گیان. وەڵای لە ڕووی خوێندنەوە بەڵێ زەرەرەکەی بەڵام لە هەنێ ڕووی ترەوە باسی هەنێ شتیکەی تیا زەرەر ناکەی چونکە لەم وڵاتی ئێمەیا بەڕاستی من هەر باسی دوور نەکەم باسی کەسوکاری نزیکی خۆم بکەم هەم لە کچ و هەم لە کوڕ کە مەکتەبیان تەواو کردو ئیسە شویان کردو ژنیان ناو یعنی بگرە هیچ موسەفید نەبوون لەو خوێندەی کە تەواویان کردووە تێگەی یعنی هیچ بگرە وەزعیشیان زۆر خراپە لەو ڕۆوە یعنی بڵێ لە ڕووی خوێندنەوە ئەو کەسە موسەفید بووبێ تێ منیش ئەو بیرم کردوتم ئەگەر خوێندیش تاواکەم هیچ ئیسفادەیەکی وای نییە بەڵام بۆ خودی خۆ و پێی مهرتاحە بیت و خۆشیش ئەگەر مەکتەب تاواکەیت و شەهادەیەک هەیە بێت بەڵام لە ڕووی ژیان و لە ڕووی مادی و لە ڕووی مادی و هیچ لی بەڕێی منیش لی موسەفید نابی چونکە لەم وڵاتە هیچ کاتێک ئەوە چەند ساڵیشە بێت تاعینات نییە مەگەر خۆ بچی بەواسێ بە شتێک بچی لە شوێنێکا لە شوێنێکی ئەهلیا خۆ تاعین کەیت. کاک بیا من پرسیاری لە جەنابت ئەکەم بۆ بینەرەکانیشم ڕوونی کەیتەوە تۆ ئیستا لە ناو بازاڕی لە ناو هەلی کارای لە ناو مۆڵ و شوێنەکان و ئیش و کار و کاسبی هەست ناکەی بە بوونی بڕوانامەکە تۆزێ کارت ئاسانترە بوو؟ ئەگەر ئەوە ئەکەوێتە سەر ئەو کەسە خۆی ئەگەر بۆ منە پێشتر ئەو کاتی کە وازی لە مەکتەب بێنا بۆ منە خۆی لە ڕووی مادی و ئەگەر وەزعی باش نەبێت ئەو شتە چۆن ئەڵێی کاری بۆ بۆ دۆزینەوەی کار کاری بۆ ئاسانەکە بەڵام کەسێک ئەگەر پێویستی بۆ نەبێت ئەتوانێت بێ ئەوە ژیانی لی موسەفید بێ بەڵام هەموو کاتێک خوێندن و شادە پێویستە هەت بێت یانی غەیری هەموو شتێ لە ڕووی مهادیشتەوە بۆ خودی خۆت و بۆ بۆ فەیسی خۆت یانی بۆ هەموو شتێک بۆ سیڤی خۆت. کاک بەیاد و ئێوەش ئازیزان بۆ ئەم پرسیارم کرد بەڕێزان دەبێ ئەم عەقڵیەتە بگۆڕین لە ناو خەڵکا و لە ناو گەنجا بڕوانامە تەنها بۆ تەعین بوون نییە بۆ تۆ دەچی بۆ زانکۆ و پەیمانگا خەڵکی ترە ناسی بەرە بەرە هەوڵەدەی زمانی تر فێر بیت. هەوڵەدەی لەواچێ لە ڕێی ئەو شوێنەوە دەیخوێنیت کۆمپانیا و شەریکات بناسی. لە ڕێی ئەو خوێندنەوە دەیخوێنی لەواچێ کۆمەڵێ زانکۆ و پەیمانگا و تەلەڤیزۆن و ڕادیۆ و سەتەلایت و خەستەخانەی ئەهلی بناسیت. واتە بەرچاوڕوونت دەکات. ئێمە یەک هەڵەیەک هەیە لە کوردستانی خۆمانە گەنج وا بیر دەکاتەوە خوێندن بۆ پارچە ئەیفۆڕێکە دەسی بکەوێت تەواو تەعین بوو باشە تەعین نەبوو ئیتر تەواو بیکە ناو توێی کانتۆرێکە و تەواو نازانێ کە تۆ بۆ نمونە مەسەن بەشێکی پزیشکی تەواوەکەی لە ناو سلێمانی هەشتن و خەستەخانی ئەهلی و کۆمەڵی خەڵکە ناسی کاتێ بەشی ئەندازیاری تەواوەکەی کۆمەڵێ کۆمەڵێ کۆمپانیا و شەریکە ئەناسی کاتێک بەشی ڕاگەیاندن تەواوەکەی دەیان تەلەفزیۆن و ڕادیۆ و سەتەلایت ئەناسیت کاتێک بەشی دەروونناسی تەواوەکەی دەیان دایەنگە و باخچە ئەناسیت. لە کاتێکا کە بەشی قانوون تەواوەکەی دەیان پارێزەر دەناسی کە لە داهاتووە ئیشێکی تری خۆت پێ بکەی. کەواتە لە هەموو جیهانا ئێستا زانکۆ و پەیمانگا خۆ من لەگەڵتانم ئەزیزان دایک و باوکی من شەهادەی بەرزی نیە و ژیانیشی بەڕێ کردووە. نەنک و داپیرەی من شەهادەشیان نیە و ژیانیشیان بەڕێ کردووە. و خەڵکێکی زۆر ئامۆزا و پورزا و خاڵ و مامی من و تۆش هەیە شەهادەشیان نیە و لەواچێ زۆر دەوڵەمەند بن لە شەهادەدارەکانیش بۆ زەمەنێ لە زەمەنەکان ڕەنگە ڕاست بێ بەس ئێستە هێواش هێواش کەم تا زۆر ژیانەکە زۆر جار پێویستی بە پسپۆڕیە پێویستی بە خوێندنە پێویستی بە بڕوانامەیە پێویستی بە شارەزاییە پێویستی بە زمانە پێویستی بە skill ە یانی بەهرەیە کە زۆر جار بەهرەکانیش لە هەندێ خوێندن و شوێنەوە دەستت دەکەوێت دەست خۆش بۆ کاک بەیاد و سوپاس بۆ وەڵامەکەت. خاتوونێکی تر لەگەڵمانایە بە ناوی سومەیە. سومەیە خان بە عەکسی ئەم سێ ئەزیزەمان ئەم وازی نەیەناوە. بەردەوام ئاوا شانی داوەتە بەری و بە تۆپ و تەیارەش باوەڕ ناکەم واز بهێنێ. بۆیە پرسیارەکەی من لە سومەیە خان ئەوەیە کە هەست ناکەیت ڕاستگۆیانە وەڵامم بدەرەوە هەست ناکەی کاریگەری هاوڕێ زۆر زۆرە بۆ ئەوانەی کە واز دەهێنن یان بۆ ئەوانەی کە وازیش نایەنن ئایا کاریگەری هاوڕێ چۆنە ئەگەر شتێکم بۆ باسکەی فەرموو. بەڵێ زۆر سوپاس مامۆستا گیان بۆ پرسیارە جوانەکە و بەڕاستی هاوڕێ زۆر کاریگەری هەیە لەسەر خوێندن و وازهێنان لە خوێندن بە تایبەتی لەسەر کچ چونکە هاوڕێ ئەتوانێت کچ بتکا بە کەسێکی باش و کەسێکی خراپیش و کچیش لە ڕووی ئەقلیەوە کەمێک ئەگەر قسەکەم تێبگەن بەڵێ کچ کەمێک وایە بۆیە پێویستە. پەروەردەی خێزان وا بێت کە دوور بێت لە هاوڕێی خراپ چونکە هاوڕێی خراپ وات لێکا کە واز بێنی لە خوێندن و بەردەوام نەبی لە خوێند بەڕاستی ئەمە کێشەیەکی باوە لەناو کوردستان و کێشەکە وا زۆر زۆر بووە ناتوانین یانی ڕێگری لەو کێشەیە بکەین ئەگەر حکومەت نەتوانێت جوان دەست خۆش بێ بەڕێزان تەمەن دوو خاڵی زۆر جوانی وروژان سومەیە خان هاوڕێ خێزان بەڕاستی من کاملا سە تا سەد لەگەڵیان متفقم هاوڕێیە هۆکارە بۆ ئەوەی کە حەزت بۆت شەهادە بۆ بڕوانامە بۆ خوێندن بۆ یەکەم بوون یانی من زۆر جارم قسەیەم وتووە دکتۆری من بەدەستم هێناوە بەشێکی ئازایەتی برادەرەکانمە کە هانی منیان دا بخوێنم منێک کە دکتۆرام تەواو کردووە ڕەنگە بەشێکیان پەیوەندی بەوە بێت کە بخوێنین سەعی بکەین هەوڵدان بکەین بڕۆین بڕوانامەی بەرز بەدەست بێنین کەواتە برادەر بەڕاستی شەحنت دەکاتەوە هانت دەدات وزەت پێ دەبەخشێ بەڵام بە دیوەکەی تریشیا زۆر جار هاوڕێ هۆکارە بۆ ساردبوونەوەت بۆ ڕەقبوونەوەت لە ئینگلیزی لە عەرەبی لە کیمیا لە فیزیا لە خوێندن لە پۆل یانی مامۆستا ها مامۆستا چەنێ هەوڵ و کۆشش دەدا بەڵام جاری وایە دوو برادەر هەموو خوریەکەت پێ دەکاتەوە بە ڕیز هەموو شتەکانت پێ تێکەداتەوە کەواتە ئەو خاڵی کە باس کرد خاڵی دووەم کە باسی خێزانی کرد بەڕاستی خێزانیش هۆکارێکی زۆر گرنگ و مویمە ئێمە بەڕێزان هەندێک خێزان هەیە بە معنای کەلیمە نەک خوێندن هەم ژیانت لەلا ناشرینەکەن ژیانت لەلا ڕەش دەکەن یانی دایک و باوکێک کە ئەوەنەی هۆڵی دەرەجێتی هۆڵی سەرکەوتنی مرۆڤ تەلەبەکەی نیە ئەوەندەی هۆڵی یەکەم بوونی منداڵەکەیەتی هۆڵی ئەوەی نیە کە منداڵەکەی ناجع بێ و شتێ فێر بێ یانی تەسەور بکەن لە قوتابخانەکانی خۆما دایک کچ هەبوو ئەڵێ دکتۆر دایکم بزانێت حەفتام هێناوە ئەمکوژێت ئەڵێم بۆ ئەڵێ وتویەتی ئەبێ هەشتا و نەوەد بێنی من پارەم تیا سەرف کردووی ئەبێ یەکەم بیت ئەبێ یەکەم و دووەم و سێیەم نەبی وا وات لێ دەکەم تەلەبە هەیە ئەگیرێت بۆ ئەوەی کە طب و هەندەسە و قانونی نەهێناوە لەبەر ئەوڵێ دایک و باوکم حەیام دەبەن دایک و باوکم ڕسوام دەکەن دایک و باوکم چینێکم پێ دەکەن یانی ئەوان بیر لەوە ناکەنەوە کە هەوڵدان و کۆشش و ماندووبوونەکە لەسەر من و تۆیە باقەکەی نەتیجەکەی چۆنە و چۆنیە کەواتە وەکو جەنابیشت ئاماژەت پێ کرد بەڕاستی خێزان کاریگەریی زۆر باش و چاک و مەزبووتە خێزان دەبێت جەوێک بارودۆخێک هەواڵپرسینێک، یانی دایک و باوکێک بە درێژایی یەک ساڵ لە تەلەبێکی نەپرسێتەوە، سەری ساڵ دڵنیام واز دەهێنێ و تۆش هەر لێی ناپرسیتەوە. تەلەبێک ئەگەر لە ئەوەڵی ساڵ و دوو دەرس کەوتوو، ئەگەر باوک بە لە کۆبوونەوەی یەکەما بهاتایە، کچەکە لە کۆرسی لە شەستەکەیا چاکی دەکردەوە، لە نیوەی ساڵە چاکی دەکردەوە. کەواتە دایک و باوک بەڕاستی زۆر جار هۆکارن بۆ وازهێنانی منداڵ، بەڵام زۆر جاریش هۆکارن بۆ گەڕانەوە. من ئافرەت دەناسم بە پیاوەکەی وتووە پیاوە جوانەکەم قەی ناکە لە دەمی ئێمە و عایلەکەی بگرەوە بەس بڕۆ خوێندنێ تەواو کە. پیاوە ناسم من لێرەوە دەستخۆشیم بۆ هەیە بە خێزانی وتووە وتوێتی مادام وەختی خۆی دوانزەت تەواو کردووە کاکە من لە دەمی خۆم ئەگرمەوە لە سەیارەکەی خۆم ئەگرمەوە لە مەسرەفی خۆم ئەگرمەوە قەیچەکە نان و تەماتە و تەماتی سوورۆکراو پەتاتە ئەخۆین بەس تۆی ژن قەیچێکە مادام دوانزەت تەواو کردووە با خوێندنەکەت بە زایە نەچێ خێزانی دوای پێنج شەش ساڵ دوای یەک دوو مناڵ ناردووە دبلۆمێکی پێ تەواو کردووە بەکالۆریۆسێکی پێ تەواو کردووە بۆیە بەرەو کۆتاکانی بەرنامەکەم دەچم، پاڵپشت زۆر گرنگە، پاڵپشتی حکومەت، پاڵپشتی وەزارەت، پاڵپشتی قوتابخانە، پاڵپشت و سەپۆرتی توێژەری دەروونی، توێژەری کۆمەڵاتی، دکتۆرەکان، مامۆستایانی ئاینی، دایک و باوک، مام و خاڵ، یانی تۆی مام و خاڵی دوو جار ئەدەی بە پشتی براکەت ئاڵێی دەستت خۆش بێ دەرت کردووە وەڵای منیش ئەگەر بتوانم کچەکانم دەرەکەم بەڕاستی ئەو پەڕی بێ ویژدانیە لەگەڵ ڕێزما ئەو پەڕی بێ ئەتەکێتیە ئەو پەڕی دوورە لە دینیە تۆی دایک تۆی باوک تۆی مام تۆ خاڵ هۆکار بی بۆ هاندانی براکەت و خوشکەکەت و کەسەکانت وە تەنانەت ئێمەی مامۆستاش بەڕاستی هۆکار بین بۆ وازهێنانی قوتابیەکان بۆیە بەهەموومانەوە قوتابیەکە خۆی دەخۆی بێ باش و چاک بێت دەبێ خۆی بگۆڕێت کۆمەڵگا دەبێ کار کارئاسانی بۆ بکات حکومەت دەبێ کارئاسانی بۆ بکات وە هەموومان دایک و باوک و مام و خاڵەکان دەبێ کارئاسانی بکەین بۆ ئەوەی کە نزبەی وازهێنان بەرەو سفر بکەینەوە و یانی نزبەی گەڕانەوە بۆ قوتابخانە و نەبوونی بڕوانامە و شەهادە و skill و بەهرە لە ناو تاکەکانی کۆمەڵگا ئەویش لە هەتا بتوانین لە سفر نزیکی کەین ناتوانین بیکەینە سفر و من گومانم لەوە نییە هەر خەڵکێک هەیە مێشکی وەری ناگرێ خەڵکێک هەیە حەزی لێ نییە خەڵکێک هەیە من خەڵک ئەناسم دایک و باوکی مامۆستای زانکۆی ئەڵێ دکتۆر بەدەست مناڵەکەمانەوە بووینەتە پەند لە چوار ئیعدادی ئەڵێ وازێنم بە شەرتێ دایکی ماستەری هەیە باوکی دکتۆرای هەیە ئەمە بەڵگە نییە لەسەر ئەوەی کە دایک و باوکەکان هەمووی دایک و باوکە باشەکان ئەتوانن مناڵەکانیان سەد لە سەد خوێندنیان پێ تەواو کەن بەڵام تا بتوانی هاوکار بی و ئیستیشارە بکەی و ئیستیخارە بکەیت و چواردەورت کەم تا زۆر هاوکارت بێت دڵنیام هیچ مناڵێک نییە هیچ گەنجێک نییە سەد لە سەد قەناعەت نەکات هەندێ لە گەنجەکان ئێمە بە مروری زەمەن و تەمەنی خۆم توانیومانە قەناعەتیان پێ بکەین و بگەڕێتەوە دوای چەند ساڵێک بۆ خوێندن و ئێستا بتوانێت کەسە سەرکەوتوەکان کە خەڵکمان هەیە دوای 17 ساڵ کە لێرەوە دەستخۆشیم بۆیە خۆی دەزانێت کێ دەڵێم دوای 17 ساڵ وازهێنان لە شاری سلێمانی گەڕایەوە بۆ خوێندن دوای مناڵ و تەرتیبات و ئێستا بڕوانامە و شەهادەشی هەیە و توانیوتی هەلی کارێکش بۆ خۆی بەدەست بێنێ سوپاس بۆ.